دربون هاوکات بەڕێبەرایەتی هاتچۆی کەرکووک لە ئامارێکدا و دەخاتە ڕوو کە بەهۆی ڕووداوی هاتچۆوە پێنج کەس گیانیان لەدەستداوە و 55 دیکەش بریندار بوونە. باپێ ئاماری فەرمانگەی تەندروستی کەرکووک لە چوار ڕۆژی جەژنی قوربان دا 9474 کەس بۆ چارەسەر سەردانی نەخۆشخانەکانی پارێزگاکەیان کردووە و 271 منداڵیش لەدایک بووە. بەهۆی پەلەمارە تیرۆریستیەکانیش 12 هاوڵاتی شەهید و 27 دیکەش بریندار بوونە. هاوکات بەهۆی ڕووداوەکانی هاتوچۆوە پێنج کەس جانیان لەدەستدا و 55 هاوڵاتیش بریندار بوونە. 9474 نەخۆش سەردانی نەخۆشخانە و بنکە تەندروستیەکانیان کردووە. لەمانە 271 حاڵەتی مناڵبوون هەبووە. ژمارەی ئەوانەی کە جیانیان لەدەستداوە 12 شەهیدمان هەبوو لە تەقینەوەی یەکەم ڕۆژی جەژنە. پێنج حاڵەتی تریش بە حادثەی سەیارە کۆچی دواییان کردووە و جیانیان لەدەستداوە. ژمارەی بریندارانی تەقینەوەکانیان کردەوە تیرۆریستیەکانەوەی کە لە یەکەم ڕۆژی جەژنە ڕوویدا 27 بریندارمان هەبوو. بەڵام بەداخەوە ژمارەی بریندارانی حادثەی سەیارە لەوە زیاترە کە 55 برینداری حادثەی سەیارەمان هەیە. نزیکەی 44 نەشتەرگەری ئەنجام دراوە بۆ نەخۆشانی کە سەردانی نەخۆشخانەکانیان کردووە. لەوانە 28 نەشتەرگەری گەورەن، ئەوانی تر مامناوەندی و بچووکن. بەڕێبەرایەتی هاتوچۆی کەرکووکیش ئاماری ئەو ڕووداوانەی خستە ڕوو کە لەلایەن پۆلیسی هاتوچۆوە هێڵکاریان بۆ کراوە. باپێ ئامارەکەش لە ناو شاردا 3 ڕووداوی پێکدادان و 1 وەرگەڕان هەبووە بێ ئەوەی جیانەدەستدان و برینداری لێ بکەوێتەوە. هاوکار لە دەرەوەی شاریش 4 حاڵەتی پێکدادان ڕوویانداوە و بەهۆیەوە 4 کەس جیانیان لەدەستداوە و 2 هاوڵاتیش بریندار بوونە. دوای ئەوەی کە لەسەر فەرمانی بەڕێز بەڕێوەبەری هاتچۆی پارێزگای کەرکووک بە پلانێکی تۆکمە بۆ پاراستنی جیانی هاوڵاتیان لە ناوی شاری کەرکووکدا ئامادەکاری کرا بە ڕۆژانی جەژن و ڕۆژانی پێش جەژن. خۆشبەختانە ڕێژەی ڕووداوەکان لە چاو پارساڵەوە لە چاو جەژنەکانی پێشوە زۆر زۆر کەمتر بوو و ئەوەی لە ناو شاردا بەدی ئەکرا تەنها ئەوەی کە ئێمە هێڵکاریمان بۆ کردووە بەڕێوەبەرایەتی هاتچۆی پارێزگای کەرکووک تەنها 3 حاڵەتی بێکدادان هەبووە لەگەڵ حاڵەتێکی وەرگەڕان کە خۆشبەختانە نە برینداری تێدا بووە نە مردی تێدا بووە. و هەروەها لە ڕێگە و بانەکانی دەرەوەشدا 4 حاڵەتی بێکدادان هەبوو، بەداخەوە 2 حاڵەتی جیانی لەدەستدا و حاڵەتێکیش بریندارە. ڕەنگە لە بەڕێوەبەرایەتی تەندروستی کەرکووک یاخود فەرمانگەی تەندروستی کەرکووک ئاماری بشیت بە جۆرێکی تر بێت، بەڵام ئەوەی کە لە سنووری دەسەڵاتی ئێمە و ئەوەی کە ئێمە هێڵکاریمان بۆ کردووە بەڕێوەبەرایەتی هاتچۆی پارێزگای کەرکووک ئەمە ڕێژەکان بکە بۆ بینەرانی بەڕێزمان ڕوون کردەوە. قەرەباڵغی شەقامەکانی ناو و دەرەوەی شار لە ڕۆژانی جەژندا چەندین ڕووداوی هاتوچۆی لێ دەکەوێتەوە، بەڵام وەک بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکووک ئاماژەی بۆ کرد دوای ئامادەکردنی پلانێکی تۆکمە و دانانی پۆلیسی هاتوچۆ لە تەواوی شوێنەکاندا بەراورد بە جەژنەکانی ڕابردوو لەم جەژنەدا ڕووداوەکانی هاتوچۆ بە ڕێژەیەکی زۆر کەمیان کردووە. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی، کەرکووک. گەڕەشی باریکێکە لە گەڕەکانی شاری کەرکووک کە لە دوای پرۆسەی ئازادی عێراق دروستکراوە لە ئێستادا کێشەی کەمی پرۆژەی خزمەتگوزاریان هەیە و هاوڵاتیان